ئای هەزار ماشەڵا جوانی وەک مانگی چاردەی شەوێی. ئای دەست هەڵناگرم لە باڵات بە دڵ و گیان خۆشم دەوێی. ئەی فەلە ماڵە مێردان دانیشتووی سەر با هەوێی. جلی مۆدەت لێ نایێ جوانی بە کراس و کەوێی. چەند بە ناز لەنجەی دەکەی دەڵێی ماینێ پێشڕەوێی. خۆشە لە ئامێزت گرم وەختی لە شیرن خەوێی. هەزار خۆزگەم بەو شوێنەی تێیدا دانیشتووی لەوێ. ئەی نازانم هێندە جوانە یان چاوێ من زەعیفە، نازانم بۆ وا جوانە یان چاوێ من زەعیفە، کوڵمەی وەک مانگە شەوێ دەورەی لێدا تریفە. چە کوڵمەت وەک مانگە شەوە دەورەی لێدا تریفە، سینگی دڵای دۆشەکە مەمکی دڵای بالیفە، یەک جوانی وای لێیانە وەی لەو عێل و لەو تایفە. وەی یەک جوانی وای لێنیە لەو عێل و لەو تایفە، لە ماچ کردنی دەست بە پێش لێم بدەن بە قازفە، دەردی هەولێری دەڵێن شتێکی زۆر زەریفە، باڵای ئەو ژنەی ئی من بێ 25 و ئەزنیفە، 25 و ئەزنیفەیە. ئای هەزار ماشەڵا جوانە و بەژن و باڵای باریکە و ئای ڕوخساری دەڵێی مانگە لە ئاسمانی تاریکا، دڵدارم خۆشەویستم ڕوحمێ بەمنی یاخیکا، خوا دەکا باڵای تۆم بێ نامەوێ هیچی دیکە، هەرکەس باڵای تۆی هەبێ بەخۆی پاشا و مەلیکە، قەولە بێ مەخوازبێنیت داک و بابت ڕازیکا، بابی ئەو کچەم نەداتێ خوایە بە نەعلەتیکا، لەچی خۆشی دنیایە لا هەمووی بێ بەریکا، بێتو ئەو کچە بۆم نەبی نامەوێ کەسی دیکە، یاری من لەنجەی دەکا دەڕوا دەڵێی پەلیکە، لەبەر سەر کوڵمەی دەمرم دەڵێی عەلە تریکە، سەر سینگی ساف و لوسی وەک کاشی سیرامیکە. ئای بەمن بێ چاوم شێر بێ نەیبینم بە مەلوولیە، چە پێم خۆشە یەعدامم بکا بە کەزی شۆڕ و لوولیە. ئەی پێم خۆشە یەعدامم بکا بە کەزی شۆڕ و لوولی، عەشقت وەک زەی دووکانە دێتە خوارێ بە فوولیە. عەشقت وەک زەی دووکانە دێتە خوارێ بە فوولی، ناوێرم خۆم تێ هەڵدەم لەبەر تەکان و قووڵی. ئای ئەو لێرەت بە قوربان بێ تا سەدەی سماقوڵی، سلێمانیت بۆ هەرزانە هەتا گوندی شاقوڵی، کەلارت لەسەر گێڕم هەتا نەعیای نەزوولی، بەندەی ساقەی شەریفیم بەندان دەڵێم بە توولی، کەلیمەی غەڵەت نانێم دایدەنێم بە ئوسوڵی، دایدەنێم بە ئوسوڵی. بەرەوەی تارە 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 بە خۆی داداوە تارە، وەی سارە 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 بە خۆی داداوە تارە، لەبەر گەردنت دەمرم هەر لەبەر ئەو گەرنەی دەمرم، دەڵێی دەزگا و ڕادارە، دەست بە باڵای یار بگرێ کێ وسمانی بیارە، کێ وسمانی بیارە. ئای یاوەر وەرن. ناگرم گردن لە تاوی چاو بەڵەکانم. ئای جوانی وەک یارم نییە گەڕاوم چەند گەڕەکان دوێنێ لە پێش دەرکەی بوو دەستی خست بۆ کەلەکان من چاوێکم لێ داگرت ئەویش برۆی هەڵتەکان کراس و کەوێنی لە جوان بوو کەوت بوونە سەر بەلەکان خوایە ئەو کچە بۆ منی بی خاتری شێخی باڵەکان دەست هەڵناگرم لە باڵت ڕمیم کەن بە فیشەکان دەیانەوێ لێکمان کەن بە سەد فێڵ و تەڵەکان لە زۆر جێ باسمان دەکەن بە بوختان و کەڵەکان هەڵی دەگرم و دەڕۆم دەچمە جدی لەیلەکان سلەیمانت لەسەر ژێڕم تا دۆکان و خەلەکان هەولێرت بە قوربان بێت تا مەنتیقەی مەلەکان. ئایا تا ئەو ڕۆژەی دەمرم پاشای دڵم چاوڕەشە هەتا ئەو ڕۆژەی دەمرم پاشای دڵم چاوڕەشە تاڵە گیان دڵت خۆشە وەک ڕەیعان و وەنەوشە. چاوڕەش گیان بۆنت خۆشە وەک ڕێعان و وەنەوشە چاوت شەش لەسەر شەشە بۆیە وا ڕەش و گەشە. چاوت شەش لەسەر شەشە بۆیە وا ڕەش و گەشە بەدیتنت دڵم خۆشە توخوا گران مەفرۆشە. وەی دەرزی مەمکانت دیارە تخوا کەی دای مەپۆشە. چ دەرزی مەمکانت دیارە تخوا کەی دای مەپۆشە با تێر بکەم تەماشا تۆزێ لێی وگرم نەشە. کوڕە ئەو دلێرە بە یادی تۆ دایمە مەستە و سەرخۆشە دایمە مەستە و سەرخۆشە دەست هەرگیر نیم لە باڵات ناترسێم لە هەڕەشە ناترسێم لە هەڕەشە. ئای سووتام ئاگرم تێبەر بوو لە تاو نازی هەیبەتێ دوێنێ چاوم پێی کەوت لەبەر دەرچی خیوەتێ ساشی و چۆنیم لەگەڵ کرد دەستمان کرد بە سوعبەتێ پێم گوت ئاوێزانت بم کۆترۆکەی سەر گومەتێ سوندم خوارد دەتینم چیدی ئەوها ناقەتێ وەختە شێت و شەیدا بم هەڵناکەوی دەرفەتێ ئاوات و ئارەزوومە باسکەم خاڵی ڕوومەتێ خۆشە دەستم دەستۆکەی لە ناو گەڕی داوەتێ دەوەرە بم دەرێ ماچێ بەخوای دەچێ جەنەتێ سەر و ڕدێنم سپی بوون لە ناو خەم و خەفەتێ تازە دەست هەڵگیرینم هەتا ڕۆژی قیامەتێ هاوارەیا پێغەمبەر پاشای هەموو ئوممەتێ هەرکەس دوودڵان لێک دەکەم بکەوتە بەر نەعلەتێ. ئەرێ بەندەم سافەی شەریفیم خەڵکی شاری هەولێرم بەندەم سافەی شەریفیم خەڵکی شاری هەولێرم لەگەڵ دۆستەکانمدا بێغەل و فرت و فێرم. ئەی لەگەڵ دۆستەکانمدا بێغەل و فرت و فێرم لە ئاز ناموسی خەڵکی چاوم نابینێ و کێرم لە قەزیەی گۆرانیشدا ناترسێم و بوێرم. بەی شەوان دەچم بۆ گەعدە بە ڕۆژ شایان دەگێڕم لەگەڵ زۆر کەس دانیشتم ناوێرم بیاژمێرم بۆ سەرجەم هونەرمەندان پەیامێکی دەنێرم هەر کەس دێتە مەیدانم ئەمن وەک کەوی نێرم. ئەرێ یەکەم دەنگم هەڵێنم دەنەڕێنم وەک شێرم. ئەرێ مەمزورم مامسەی دنیا بم خۆش بێ برای دلێرم هەتا ئەو ڕۆژەی دەمرم من چووکەی کاک دلێرم. ئای عەز دەکەم سەر نێمەوە جێ بێڵم ئەو تەنیایەی. حەز دەکەم سەر نێمەوە جێ بێڵم ئەو دنیایەی بە بێ کەسی دەناڵێ سەیری ئەو دڵە تەنیایەی ڕۆژ بە ڕۆژ دەتوێمەوە لە تاو ئەو بێ وەفایەی ڕۆیشت و بەجێهێشتم دێوانە بووم لە سایەی زاڵم بەزەیی نایێ بەو دڵە بێ نەوایەی دڵدارم خۆشەویستم بۆ لەگەڵ من ڕانایەی من لەو خەم و حەسرەتەی تۆ لەو کەیف و سەفایەی ئەمن لەو هەموو ژانەی تۆش لەو بەزم و هەڵایەی ناترسی ئاه و ناڵەم بگاتە لای ئەو خوایەی خێر و خۆشی نەبینی لە بۆ هەتاهەتایەی ساقیا مانگا وەرە ئاخر بۆ نایەی نایەی بۆم بڕکە کاسەی دەستم وا دەمرم لەو ڕێگایەی هیچ شتێ ناکا چارەی ئەو دڵە بێ هیوایەی نەفرەت دەکەم لە خۆم و لەو ژیانە بێ مانایەی بێ بەڵا بێ سافی بەرز بێ پلە و پایەی 30 ساڵە هونەرمەندە دەپێوی ئەو ڕێگایەی. ئەر عاری خوای لە ئاسمان بن ئەتۆ عاری سەر زەوی سێ عاری چەندە جوان بن ئەتۆ جوانتری لەوی سێ عاری چەندە جوان بن ئەتۆ جوانتری لەوی شەوقت لە دنیای داوە وەک مانگی 14 شەوی. ئەرێ مامزی لای مامەسێنیان بە هیچ کەس نابێکەوی. سێ مامزی چای قەرەچووغی قەت بە من نابێکەوی. من فەرهادی بێستونم ئەتۆ شیرن خەسرەوی. شەحرانت بۆ دادەنێم وەک قانیع و مەولەوی. سەد خۆزگەم بەم مێردەکەی حەسوودی دەبەم بەوی. وەک شەوێ هەتا بەیانی لە پاڵتۆدا دەخەوی. سێ نازانێ بتخەمڵێنێ ئاگڕبی نێوچی کەوی. ئاواتم ئەو ڕۆژەیە گەر ئەتۆم بەدەستکەوی. لە دادگا مارەت دەکەم ئی خۆم بی بەسەنەوی. لە دادگا مارەی بکەم ئی خۆم بی بەسەنەوی. پایەدار بێ کاک عومەر هەمووی پێشکەشاوەوی. زۆر مەردەن ڕوان دزی سەر بۆ کەس ناکەنەوی. سەر بۆ کەس ناکەنەوی. ئایا تا ئەو ڕۆژەی نەمرم تۆم لەبیر ناچێتەوە چی لە دڵی شێتم کەم بێ تۆ ناحەوێتەوە. ئەی بەغەیری تۆ هیچ کەسێ لە دڵم جێی نابێتەوە تۆ بڵێ ئەو ڕۆژە بێ نێوانمە چاک بێتەوە. ئەگەر کە چاوم پێتکەوی چاوم دەگەشێتەوە ئەو جارەگەر بێیتەوە چاوم پێتکەوێتەوە تێر دلا مێز دەگرم ماندیم لە ئەسێتەوە دەزانم بێوەفایی لە تۆ ناوەشێتەوە هەرچی وای کرد من و تۆ نێوانمان ببڕێتەوە دەخێر لە خۆی نەبینێ هەتا سەر دەنێتەوە دڵ بێ بەفیدا یارم لە ڕێی مەکتەب دێتەوە بریا ئەو کتێبە بام یارم دەیخوێنێتەوە خۆزگەم بەو مامۆستای دەرسی پێ دەڵێتەوە ساڵیادی کاک عومەریە لەبیرم ناچێتەوە بەندی ئەوهای بۆ دەرێم لەگەڵ بتاوێتەوە. ئەوە من دەمرم دەردەکەم دوور و درێژە ئەوە من دەمرم دەردەکەم دوور و درێژە عەشقی شۆڕە ژنێکم حەیامێکە لە مێژەیە. هەی عەشقی شۆڕە ژنێکم حەیامێکە لە مێژە برۆی دڵی خەنجەرە برژانگی تر هاوێژە. هەی ساوی دڵی عاکمی بێویژدان و خوێڕێژە پرچە ڕەش و خاوەکەی تا سەر سمتی درێژە. هەی پرچە ڕەش و خاوەکەی تا سەر سمتی درێژە وەسفی جوانی تۆ ناکەن ئەوەی گۆرانی بێژەیە. بە ماچی لێوەکانت برینی دڵ ساڕێژە بەندەم سافەی شەریفیم کوڕە بەندان دەڵێم لە مێژەیە. هەر بەنگەکانم خۆشن بەندەکانم درێژە. دەنگم وەک بیکەیسیە، بەندەم بەندێک درێژە، هەت کەس کەوێتە داوم گلۆرەی سەرەو لێژە، ئەوەی بکەوێتە داوم گرۆرەی سەرەو لێژە، مەنزورم مام سەیدیە، شازی گۆرانی بێژە، شازی گۆرانی بێژە. هەی لۆدنە مام لۆدنە مام سێ لۆدنە مام لۆدنە مایمەوەی بابا. کەس لێی بزکا شۆڕ بۆوە تون لێی دایە قوللابە من سەری کوڵمەت دەمژم تۆ زولفی خاوت لابە جەعێڵە مەمکە لۆمە کوڕە چەورە دەڵێی کەبابە چەورە دەڵێی کەبابە. ئای بۆچی جارێ ناپرسی لەمنی غەمبار و بێکەس وەکو بلبلی شەیدا و کەوتوومە بەند و قەفەز. ئای دەست هەڵناگرم لە باڵات هەتاکو ئاخیر نەفەس خۆشم دەوێی بە دڵ و گیان سوێند بە مەکەی موقەدەس. ئای خوا دەکا تۆ بۆ من بی هەر ئەوەندەم دەوێ و بەس بۆ کێ بچی دێم لە دوات دەبمە ئیمایە و عەرەس دڵدارم خۆشەویستم دوور بە لە هەوا و هەوەس زۆر ئەترسێم لێکمان کەن کەسانی دووڕ و تەرەس نەعلەت بێ لەو بەدکارەی بەو عیشقەی دێنێ هەرەس ساڵیادی عومەریە هەر ئۆندەی دەڵێم و بەس چاوەکانی ماچ دەکەم دووربی لە چاو و نەفەس عومەر ڕواندزی دووربی لە چاو و نەفەس دووربی لە چاو و نەفەس ئۆه بێ مەشێ کچێ بێ مەشێ تازە لە دوور بێ مەشێ ماڵی خۆم لە دوور بار کرد بێمە سەری گەڕەکێ. ئای ئای لە من و ئای لە کێ ئای لە لەنجەی مەلەکێ مەلەک وەک مانگی چاردا کلی لە چاوان دەچێ عالەمی شەیدا کردیا ڕاوەستاوە لە دەرکێ لە بەر سەر کوڵمەی دەمرم لێی دێ بۆنی مێخەکێ خودایە بۆ خۆی دەزانێ لەنجەی دەکا وەک شەکێ هەڵی دەگرم و دەڕۆم دەچمە دەوڵەتی تورکێ. یارم دێت و بادەبری خشای دێ دڵی مێکە لەسەر یەو سینگەم جێکە پێری بە قەد عەزێکە چاوت وەگەلاوێژێ من زەتا دڵی پێکە هەزار خۆزگەم بەو کەسەی یارم چای بۆ تێدەکا ئاگاداری یارم بێ شێخی مەدینە و مەکە کابرای مێردینە بەدڵە ئێواران دەری دەکا دار پشتی بۆ دانەی دار بەزار مەمکی ماسکە گەر لە دنیای ڕوون دەژی قەت مەنعی عاشقان مەکە کاک عومەر ڕواندزی خودا پایەداری کا ئەو عید و ئەو میلادە خودا مەمبارەکی کا سەید جوانی بۆ بڵێ بۆ خۆی 4 ساڵ سارێکە بۆ خۆی 4 ساڵ جارێکایە. ئای نەماوم بۆ چاوجوانێ بە سینگە نەرم و نۆڵە هەڵی دەگرم و دەڕۆم با تا ساغ بم لەو دۆڵە. ئای دەمگرن دەمخشێنن سیم نەسیب دەم لە تۆڵە قەت دڵی نەرم نابێ لێم بۆ تاسن و پۆڵە. ئۆه عینوانی ماڵی یارم لە نێزیک تابلۆ مۆڵە شادومانم ئەو کاتەی ئەگەر قۆڵم لە قۆڵە تازەم دۆستێ گرتیە لە ژوانێ دەکا بۆڵە لەبەراو مەمکەی دەمرم دەڵێی تۆپی فتبۆڵە و هێندەم لە خوای لاوایە بۆ من بیە و کچۆڵە بەینێکە لەگەڵ مندا ساردە دەڵێی سەهۆڵە دەڕوە خۆی دەلەنجێنێ دەڵێی نیسان پەترۆڵە پایەدار بێ کاک عومەر ئەوشۆ بۆی دەکەم تۆڵە عومەر ڕواندزی دوایە پێم نەڵێ زۆڵە شەرتە جوانی بۆ دەڵێم بە عەینی کەوی چکۆڵە بۆ عەلەق ئەڕبیلی مەشهوری ئیستەنبۆڵم. ئای خانمی چێن و ماچنی باڵعەمی سەر برێنی منۆت لەسەر دەگێڕم هەتا دوود پێنجوێنی هەلەبەر یەو چاوەی دەمرم با ئەتا پەڵی دێنی بۆ مێردت بە کابرا کرد بۆ بۆی بایەڵ سەرێنی کافری بێدنی و ئیمان بەم عیبەتێم نابینی دەیڵێم بۆ کاک شاکێوی ئەو هونەرەم بۆ مێنی کاک عومەر ڕواندزی لە بنەوە زەردەی دێنی دەگ ڕەبیم بارەکی بێ ساڵی لەدایک بوونی ڕۆژی لەدایک بوونی. خۆشترین کاتی ژینمە ئەو کاتەی تۆ دەبینم دڵدارم خۆشەویستم فیدات بێ هەموو ژینم دەست هەڵناگرم لە باڵت لەسەر تۆ بڕژێ خینم خۆشم دەوێ بەدڵ و گیان سوێن بە ئیمان و دینم وەرە دەستم دەستۆکە ساڕشکە زام و برینم هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕاسرینم ئاوات و ئارەزوومم تۆ ببیە هاوسەرینم بتکەمە خانمی ماڵێ لانکت پێ ڕاهەژینم خوا دەکا باڵای تۆمی لە بەهەشتی بەرینم وەکو فەرادی کێوان شێت و شەیدە شیرینم یانم وەک کاکە مەمێ عاشق بە خاتوو زینم دڵدارم خۆشەویستم شەینای دوو چاوی شینم کاک عومەر ڕواندزی دۆست و برای شیرینم بۆ کێوە ڕواندزی خوایە مەرجیان نەبینم هەر بەندەی کاک عیسایمە لە بەرزیدا بتبینم شادی هونەر سەلیمی سڵاو لە دۆستی دێرینم سڵاو لە دۆستی دێرینم.